بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بەڕێزان وەفدێکی باڵای حکومەتی عێراقی بە سەرۆکایەتی جەبار لوعەیبی وەزیری نەوتی عێراق گەشتە هەرێمی کوردستان و لەگەڵ بەرپرسانی باڵای حکومەتی هەرێمی کوردستان کۆبووە. ماڵپەڕی حکومەتی هەرێمی کوردستان بڵاوی کردەوە لە کۆبوونەوەکەدا هەردوو لا ئامادەیان دەربڕیەوە بۆ هەڵدانەوەی لاپەڕەیەکی نوێ لە نێوانیاندا و پێکهێنانی کۆمیتەیەکی هاوبەش لە بواری نەوت و کارەبا لە نێوانیاندا. بە میوانداریێک لە بەڕێزان لە ستۆدیۆی سەرەکی مەسعود حەیدەر ئەندامی پەرلەمانی عێراق، هەروەها لە هەولێرەوە نەوزاد ڕەسوڵ ئەندامی پەرلەمانی عێراق تاوتوی ئەم پرسە دەکەین. سەرەتا راپۆرتێک دەبینین، دواتر لەگەڵ میوانەکانمان درێژە بەم پرسە دەدەین. حکومەتی عێراق و هەرێم کۆمیتەیەکی هاوبەش لە سەرپرسی نەوت و کارەبا پێک دێنن. وەفدێکی باڵای حکومەتی عێراق بە سەرۆکایەتی جەبار لوعەیبی وەزیری نەوت و بە یاوەری وەزیرانی پەروەردە و کوشتوکاڵ و کارەبا گەیشتنە هەرێمی کوردستان و لەگەڵ نێچیروان بارزانی سەرۆکی حکومەت و قوبا تاڵەبانی جێگری سەرۆکی حکومەت و ژمارەیەک وەزیری هەرێم کۆبۆ. ماڵپەڕی فەرمی حکومەتی هەرێمی کوردستان بڵاوی کردەوە لە کۆبوونەوەکەدا هەردوو وەفدی حکومەتی عێراق و هەرێمی کوردستان ئامادەی خۆیان بۆ پڕکردنەوەی لاپەڕەیەکی نوێ و گفتوگۆ بۆ چارەسەری کێشەکان دەربڕیوە. هەر لەو کۆبوونەوەدا وەفدی حکومەتی عێراق و هەرێم گفتوگۆیان لەبارەی کۆمیتەیەکی هاوبەش لە بواری نەوت و کارەبا کردووە. کێشەکانی نێوان حکومەتی عێراق و هەرێم ماوەی زۆرە لەسەر پرسی نەوت و بودجە و خاک بەردەوام و ناتوانراوە ڕێککەوتنیان لەسەر بکرێت. ئێستاش دیارترین کێشەی نێوان هەرێم و بەغدا لەسەر پرسی نەوتە. نەوت و بەشە بودجە هەرێم لە بەغدا بەیەکەوە بەسراونەتەوە. لە یاسای بودجەی عێراق ناردنی پشکی لە سەدا حەفدەی هەرێم بەسراوەتەوە بە ڕادەستکردنی 500,000 بەرمیل نەوت ڕۆژانە لە نەوتی هەرێم و کەرکووک بە حکومەتی عێراق. حکومەتی هەرێمیش تاوەکو ئێستا پابەندی یاسای بودجەی عێراق نەبوو، عێراقیش هیچ بڕە بودجەیەکی بۆ هەرێم نەناردووە. کێشەی موچەی فەرمانبەران بە چارەسەر نەکراوی ماوەتەوە. چاوەڕوانیش دەکرێت لەگەڵ کۆتایاتنی شەڕی داعش حکومەتی عێراق و هەرێم پەیوەندیەکانیان زیاتر بەرەو ئاڵۆزی بچێت لەسەر نەوتی کەرکووک. هەریەکە لە بیرە نەوتیەکانی ئافانە و بای حەسەن لە کەرکووک دوای هاتنی داعش کەوتن ژێر کۆنترۆڵی هێزە کوردیەکان کە ڕۆژانە توانای بەرهەمهێنانی نزیکەی 300,000 بەرمیل نەوتیان هەیە. سەردانی وەفدی باڵای حکومەتی عێراق بۆ هەرێمی کوردستان لە کاتێکدایە لە هەرێمی کوردستان بازە ئەنجامدانی ڕیفراندۆم دەکرێت و چاوەڕوان ئەکرێت دوای پرۆسەکە پەیوەندیەکانی هەردوو لا بەرەو ئاڵۆزی زیاتر بچێت. دووبارە سڵاوتان لەبێت بەڕێزان، سوپاس بۆ میوانەکانمان. کاک مەسعود بەخێر بێن، سوپاس بۆ ئامادەبوون تان لەسەر تەر لە بەرزستانەوە دەست پێ بکەین. سەبارەت بە کۆبوونەوەکەی نێوان ئەمڕۆی نێوان وەفدی باڵای حکومەتی عێراقی و حکومەتی هەرێمی کوردستان جیالەوەیکی ئێمە لە راپۆرتەکەدا باسمان کرد، هیچ زانیارییەکی تر هەیە لەبارەی ناوەڕۆکی کۆبوونەوە کەوەندێکی واگەدار بن؟ بەڵێ، زۆر سوپاس بەلای خوای بەخشنەوە مێهرەبان. سڵاو بۆ بەڕێزێت و بۆ هاوکاری بەڕێزم کاک نەوزاد و سەڵاو بۆ بینێرانی بەڕێز. تەبان ماوەیەکی زۆر پێش ئێستا وەکو پێش بەرنامەکەش مناقەشەمان کرد. ئێمە پێشبینیەوەمان کردووە کە لەسەر نەوتی کەرکووک کێشە دروست ببێ لە نێوان هەرێم و بەغدا، و بە تەسەوری من دوای کۆتایی هاتنی شەڕی مۆسڵ، هاتنی ئەم وەفدا و کردنەوەی ئەم مەلەفە لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان هەنگاوی یەکەمە بۆ ئەوەی کە ئێمە پێشبینیمان کردووە لە ماوەی ڕابردووە. معلوماتەکانی من ئەوەیە کە تەبەن نەوتی باب گۆرگۆر نزیکەی 150,000 تا 160,000 بابلێن بەرمی نەوت ڕۆژانە هەناردەکرێ. دوو ئیتفاقی کراوە، یەکێکیانەوەی حکومەتی هەرێم نیوەی ببا و نیوەکەی لە ڕێگای جیهانەوە تەسویق بکرێ. ئەو نیوەش کە لە جیهانەوە تەسویق دەکرا جارێکی ئیتفاقیشی تر کرایەوە کە کۆمپانیای کار و قەیوان بە ڕێژەی جیاواز ئەوەی کار 40,000 بەرمیل ڕۆژانە تەسفیە بکا بۆ تەشغیلکردنی مەحەڵەی کارەبای گەیارە بۆ ئەوەی کارەبای مۆسڵ دابین بکە.
ئێستا مووسڵ پێویستیەوە هەیە کە هەردوو بەری مووسڵ لە ڕاست و چەپ کارەبای هەبێ و یەکێک لە خاڵە هەر ئەساسیەکان ئەوەی ڕاستی بکە بۆی هاتوون لە بەری وەزیری کارەباشیان لەگەڵ بووە ئەوەیە کە ئەو 160,000 بەرمینەی نەوتی بابە گۆرگۆر تەرخان بکرێ بۆ دابینکردنی بەڵێ بۆ مەحەتەی گیارە و بۆی کارەبای مووسڵ بە تەواتی دابین بکرێ و هاندەرێک بێ بۆ ئاوارەکان کە لە ناوچە جیاجەکانی عراق و کوردستانە هەن بگەرن بۆ جێگاوڕێگەی خۆیان بە پێی مەعلوماتی من حکومەتی هەرێم ڕازینە بووە و هیچ ئیتفاقیەک نەکراوە و تەبەن مانایەوە نییە کە دەرگای گفتوگۆ ئەوانە داخرا بەڵکو پێم وایە بە پێچوانەوە ئیترە بێ دەرگای گفتوگۆ بکرێتەوە لەسەر ئەم مەلەفە و عێراق هێواشێواش هەوڵەدا زەختی زیاتر بکە بۆ ئەوەی لەبەرەوەی مەسئلەی دابینکردنی کارەبا بۆ شاری مووسڵ عاملێکی حیاتیە و زۆر گرنگە بۆ حکومەتی عراقی تا بە خەڵکەکە بڵێ ئەوە کارەبا هەیە ئەم زۆر باشەیە بەس ئەو زانانەی کە بەڕێز تەتە پشتڕاستکراون تولان بە پسانەوەی کە داوای نەوتی کەرکووکیان کردبێتەوە بیرنەوتەکانی کەرکوو لە کۆبنەوەکەی ئەمڕۆێ بەڵێ ئەوە ینی ئەو معلومەیە ئەکیدە بە تایبەتی داوای ئەو 160,000 بەرمینەوتیان کردووە کە لە بیرنەوتەکانی بابە گورگور دەرەچێت لەبەرەوەی هەرێمی کوردستان لە ئاوانەوە بێ حەسەن لە نێوان 250 تا 300,000 بەرمین نەوتی کە دەرەهێنێ و تێکڕای لە سەر 400,000 بەرمیلەوەیە ئەمان تەرکیزیان لەسەر ئەو 160,000 بەرمین نەوتە کردوێتەوە کە سەر بە کۆمپانیای باکوورە کە کۆمپانیای نەوتی کەرکوو با بڵین و هیچ ئیتفاقێک لەسەری نەکراوە بەڵێ بەڵام ئێستا نوتێکی خۆیان داوانکردێژێ کۆنتڕۆڵی وەزارەتی نەوتی عێراق دانیە خۆی ئەوان زەخەکەیەکەن بەڵام پێم وایە بێ ڕەبت ئێستا ڕەبت کراوە بە لەگەڵ ئەو بۆڕیانەی کە نەوتی ئاوانە و بە حەسەنی پێداتی پەڕێ و ڕەبت کراوە بە بۆڕێ نەوتەکانی کوردستانەوە و لەبەرەوەی هەرێمی کوردستان لەگەڵ عێراقا بە دوو ئیتفاقی جیاواز پێم وایە بێ لە ڕاگەیاندنەکانیشا بڵاو کرایەوە بە دوو ئیتفاقی جیاوازیان بەوەی نیوە بە نیوە بێ لە ئیتفاقی دووەمە نیوەکەی حکومەتی عراقیش بە شێوەیەک تەوزیعکرا کە قەیوان و کار بۆ تەصفیەکردن بەکاری بێنن و حکومەتی عراقی سوودی لێوە بگرن بەڵە زۆر باشە بەس ئەو زانانەی کە بەرز تەتە تەنە داوای ئەو بڕنەوتیان کە دویان قسەر سەر بیرنەوتەکانی ئاوانە و بای حەسەنیش کراوەندی کە بەڕێزداگەدا بەڵێ لە ڕاستیدا ئەمە بابەتی سەرەکی بووە و لەبەر ئەوەی وەزیری زراعەشیان لەگەڵ بووە سەرۆکی دوایین چاودێری دارای عراقیان لەگەڵ بووە وەکیل وەزیر مالیان لەگەڵ بووە باسی کۆی مەلەفی ئاقتصادی نێوان هەرێم و بەغدا کراوە و باسی مستحقاتی مالی هەرێم کراوە باسی التزاماتی هەرێم کراوە بە یاسای بودجێ ساڵی 2017 پێم وانییە لەسەر هیچ شتێک ڕێککەوتن کراوە بەڵە بەڵام داوای کێرگەکانیان کردو تۆ ئەو کێرگانەی لەژێ کۆنتڕۆڵی هەرێمدا ئەو 160,000 بەرمینەوتە نەوتی بابە گورگورە داوایان کردوێتەوە بۆ ئەوەی سوتەمەنی دابین بکەن بۆ مەحەتەی کارەبای گەیارە کە کارەبای مووسڵ دابینەکان بەڵ سپاس دەکەم دواتە گرم بڵای بەرز ئەگەر بچینە هەولێر لای ناوزاد کاک ناوزاد زۆر سوپاس بۆ بەشداریکردن لە بەرنامەکەماندا سوپاس بۆ ئامادەبوونیت خوێندنەوەی بەرزت بۆ سەردانی وەفدی حکومەتی عێراقی لەم کاتەدا بۆ شاری هەولێر چییە و پێدوایە دەتوانرێت بەم جۆرە کۆبنەوە پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغداد جۆرێک لە ئاشبوونەوە بە دوای خۆی دابێنێت زۆر سپاس بۆ بەڕێزێت و سڵاوی ڕێزی تایبەتیش بۆ کاک مەسعود حەیدەر و بۆ بینەرانی ئازیزی کەناڵی ئاسمانی پەیام لە ڕاستیدا من باوەڕم وایە کە پەیوەندیەکانی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا یعنی ئەو هەوراز و نشێوی و ئەو ئاڵۆزی و ئەو وەزعە خراپەی کە بە درێژایی ئەو ماوەی ڕابردوو بەخۆی بینیوە پەیوەندی بەوە هەیە کە یعنی ئێمە وەکو حکومەتی هەرێمی کوردستان دەتوانین بڵێم وەکو هەرێمی کوردستان یعنی ڕوئیایەکی ستراتیجی یان بیرو باوەڕێکی ڕوون و ئاشکرامان نەبووە بۆ ڕێخستنی پەیوەندیەکانمان لەگەڵ بەغدا
همو او درنجام خراپانی یعنی لو پیوندیانه دکیوتوا اشکرای بزریری حکومت یریم کوردستان تعود بیت اما قسی چی دوباره ک عراق سرباری اویکا لروی امنی و وضع خراپا عراق سرباری اویکا داعش 3 سال روی ته کردو هرتی پاره و امکانیت او دولت بیت بلام عراق دولت و خوان علای خویتی و نوینری لا امم متحده هيا ولاتان قرضی پیددن و هتا امسا ته وخت ک قسی ته دکین عراق دولته ک سرباری او کلاوازه بلهم بنماکانی خو هيا بلهم حکومت هریمی کوردستان هریمیکا حکومت چی هيا ام حکومت بهوی خراب اداره دانی خلککی بهوی اویکا امد زانین یعنی سیاست حکمرانی بریتی له هنری بر یو برنی خلق بلهم ام حکومت ایما زګه له هنری د ذکردن له خلق زګه له هنری براستی دروست کرنی نه آرامی بو خلق و دروست کرنی نه کوچی لنیوان لاینه سیاستکان هیڅ هنری چی دک نه زانید وای کردوکا ایما لا تکچونی پیوند یکان من لګل بغداد بر دوام حریم کوردستان و کوزررمن ببینین همو او سردانانه که حکومت عراق بو حریم کردستانی دیکا اگر توقیت کان کاتو ساعت کان لبرچاو بگرین تیدگین لوی که لاوازی حکومت عراق و نبوه و لبهزی حکومت حریم کردستان و نبوه بلکو لو ساعت وقتانه بوه که دبینین ایشه چیان با حکومت حریم کردستان یا با حریم کردستان هبوه من باور رموه که ایشی امزاره هم بریتی لرابردو ایشیان او بو که پیشمرگ بجداری بکه لازاد کرنوی نوچکان ما بستم لخاچی عراق ما بستم لخاچی حریم کردستان اوانه که دکون سنوری پارزگای موصل امزارش که کردیش من بداخوه یعنی جماله چی زور شهید و خوین و پیشمرگ قهرمان من ده و درن زعما کشی اوی که دیبینین کز نزانی یعنی اما او همو سنورانه من آزاد کرد و او همو مشارکه ما که لگل حکومت عراق برن زعما که چیا برن زعما که اوی که امرو دیبینین با شوازی چی دتوانین بلین بی استراتیز بی برنامه تارادی چی زور سر لشوانه بی اوی نقشه چی رو مانه بی دستین داوی رفراندوم دکین و ولاتکی خو من بزی دیالین و پرلمانکی خو من بوزعی که استاهی بزی دیالین بی سروک بی دوام کردن و لکار خستن دتین لپارلمانی ولاتان د گرینو داوی او د کین کار رفراندوم بکین و او پرتوازه کله نو مالی کوردی دروز بو او به سروبری کله حریم کوردستان هيا بلګی او یک ایمه نازانی سیاست بکین و هیڅ بنما یک مان لا سیاست کردن نه بو استراتیجیت مان لا رون نه بو د گرم او سر اصلي موضوعه که ام زارج و فدګ لبغدا هات و دی ار اشکرا بو او هاتونه که او نو تی لباب ګورګور هيا لحریم کوردستان 20 نو و او نو تانی کله کرک بشوی چی گشتی هیا لی ما قبول نکن وکو رابردو اما دستی بسر داب گرینو و بی فروشینو و بی منتانا بی دین بازار کانی جیان و همان که دا او دوخا نتبعی که لبابلین لپارزگای موسل بشوی چی گشتی دروز بود دوای رزگاربونی پارزگا که بی کاربایی بی آویا و پارزگا که روخاوا و پیوستی با سر لنوی بنیان نانوه هیا دیارا لرانگی خواهان بوم دابین کرنی مسئله کاربا بو کمال اکشتی دیکا پیوستیان با حریم کردستانی که ارمتیان بدا بو دلیم یعنی لمنطقی چی لاوازه و ایم براستی زور زر لگل بغداد دکوینا گفتگو و دانشنیان لگل دکین و پیشوازیان لگل دکین و دبی ایم وکو کرد وکو سرکداتی سیاسی کرد وکو حکومت حریم کردستان سیاست ما روم بی و دیار بی و بزانین ایم لگل عراق چی دکین لموقع من لململانه کان من لسر استی اقلیمی لسر استی جهانی لسر معنو من لعراق و نمانو من لقل عراق چیه و چون معامل بکن لیره لکردستان لا فی دولت لا فی رفراندوم لده دین بلا هم لهمان که دا امرو که حکومت که من دا دین شه لقل عراق اما دایی در دبره که لپره چی تازه لقل حکومتی عراق حل بداتو من تین آگم یعنی حل دانوی لپره تازه سپی نوی لقل عراق چه معنی چی هیا و چه معنی چی بود دمینه توا لکاتک داتو اعلانی رفراندوم کردو لە 25 اینو اعلانی اوت کردو که برو دولتو برو سر بخوایی دا چی اما بردوام دلین بو اوی دولت من هبه بو اوی رفراندوم چی تندروز بکن بو اوی براستی جاب کین و لنیوان کار کردن بو دولتی چی راستقین لگر دولتی چی بدرو طبعا همو بینرانی عزیزی ایو و همو چاودرانی سیاسی دزانن یعنی دولت راستقینه چیه دولت راستقینه او دولتی که تو اکو هزو لعنه سیاسی کن بدزدی ایشی بود دکی و بنماکانی بود دروز دکی بنمای آبوری بنمای سیاسی بنمای سربازی و بنمای آزادی و
ديموكراسي وبيكوجان لناو يغريزي وتبعي لناو ملتكت او كاركنا بو دولتي تشراستقينا كدبي همومان بيكوا هاول بدي ملتك كمان بريو ريفراندوم ببين ودنجي بالي زور بكين بو اويكا اما بريو دولت بتين كأوين استبداخ ولا سر جورباني سياسي لهرمي كردستان بونينيا دولتي درو دولتي بدرو أو يك إما بو دا بوشيني هم أو عيب عارانية كلهرم كردستان هي بو دا بوشيني أو دزيانية كلملف النوت لهرم كردستان ذكره بو دا بوشيني أو بيسرو بريو بيعساية كلهرم كردستان هي بو دا بوشيني هم أو توانانية كلهرم كردستان لبناء دصالات ولبناء هبوني هذا وذكرتن بو دا بوشيني أو يك إما بتوانين متي فرمانبراني كردستان لكاتو ساعات خوی بدین نک بسی مانگ جاری و ابتوار مانگ نیم موتی و تاریگ موتی چیم بدینه من ایوادارم ام قصانه که دیکم یعنی وکو مزاده یک نخرین دریتا و چون که ام قصه دیکن یعنی من زور تار گوتو ما خلق بابی قصب که پرلمانتار بابی قصب که سیاسه کم بین قصب کن ساودیرانی سیاسی بین قصب کن اگر مزاده شه یعنی چی تده من ناورو چی قصه کن ورده گرم که دوازار با برجواندی پروسی سیاسی بید دوازار برجواندی خلچی کردستان بید بویا من يعني تصوري او بمك حكومه هريم كردستان للرابردو وفدك بنيره تبغدا وقفتو جدي لقلب بغداد اسبيبك وكوي برس حيدر عبادي راجع لما الرابردو قلت وفدك لا عندي تش نزيك دتا بغدا وقفتو جو داكن لسر اوز عانيك لنيوان هريم وبغدا هي والله امره وفدك لسر استي بالاج نيه دتو عن بلم سرو ككي وزير نوتي عراق كمن باور ما هي ناتو عنين برياري جدي لو جوره قفتو جو انا بدريت لو جوره سردانانا بدريت اگر حكومت هرمي كردستان براستيتي و ديويت سارسري مشاكل كاني خلچي كردستان بكال لروي سياسي لروي آبوري لروي دارايو لروي دابين كرنين موتا دبه لسر استي بالا وفدكان من بنيرين و زور عزانا و زور شلجيرانا لقل بغداداب نشنو و داوي ما في رواي خلچي كردستان بكين چون ده توانين بزدي با عزانش روبروي دسالاتي سياسي لعراق ببينوا با ام جملة تواوكم كاتك اما بتوانين وكو هرمي كردستان وكو نيناراتي همو لعنا سياسة كان باش داري دانش نكان لقال عراق بكين نابي كوبنو كان من لسر استي حزبي بي ولسر استي يعني حزبي كدوان بيت دبي او وفدي كده تيتا بغدا نيناراتي همو خلطي كردستان وهمو احزاب سياسة كان بكاتل بلا سباستاكم كاق مسعود اوي كبرزت بيش دي باس كل لسر نوتي كركوك يعني برزت بيش بيني دكي استكشري داعش برو كوتايد بروه شریدات و شرکی تر اوی کل سرنوتی کرکوک به زیگلوی بابا گرگر داوی آوانو بای حسین شبکن و عراق؟ بله من نامی باستی شرکم لبروی براستی شقامی کردی و مشکی انسانی کرد پرکراو لأفکاری خراب و لقصه خراب و کام قصه خرابی چون؟ یعنی استا من براستی امرو يعني متابعي شيء ام وضعنا ما كتبتها بيتي دو ام سرداني باريس كاك مسعودوان بو اوروبا وام ام مع سياسيه كدروز بو استا اميل كردستان او جزريه او جدي مسد جاي برسياركي جنابت استا اميل كردستان الحقيقه اميل شرنا اخويا هر اون دي يعني لوليت فون كان قرمنا كرا واقرنا برو سر توری کمالاتی، برو سر میڈیا کن، برو سر کانال تلویزیون کن، دوباره جوازین و شر رو کمالگای کردیش لام بینه بو بخولمش و اسوتی و هیچ نتیجه کشی نیه، هیچ شتک درست نبی. بوی امروز پیام میکنم بلاو کرده و من ل فیسبوکی خوام که همو حزب کانی کردستان پیوسته لهریم شری ناخور را بگرن لبروی بمشی وازه. نه جیان و گذرانی خلقی باش کرده و نه دولتیش بنیادن ره. یعنی براسی هر دوباره که لبرجاندی نتوایی گلی کرده ایش نکن، بمشی وازی که میشی بکن. و نسبت به سیاره که جنابت، اما با بسی شر نکن. است العراق رؤیاک هیا که حوار، تواصل کردن، دانستاندن و تویش لبروی عراق است دو شری داعش. عراق ولاتی ویرانیه همو کسی او ویرانی بینی و لشارکانی موصل و تکریت و انبار و شارشکانی تر نکرد و ایم خوش معنو که گلی کرد براستی ایم لماوی صد سالی را بردوه جگلن بستو بین سالی لیدر چه توشی همو درد سریک بوینه
لێرانکردنی شار و گوند و ئێستا کەوتینەتە سەر پێی خۆمان بەڵام پێویستمان بە ڕێکخستنەوەی ناو ماڵی خۆمانەیە پێویستمان بەوە هەیە تەفاهم و حیوار لەگەڵ یەکتریا بکەین. عێراق دەستەکە بە زەختکردن بێگومان ئەمە وەکو ئاماژەم پێکردەمە هەنگاوی یەکەمە و ئەو اتفاقی کە کردێتی بە نەزبدنەوتی بابە گورگڕەوە بەمانایەوەی تەراجۆی لێ کردووە ئەو وەفدەشکە هاتووە پەیامیش پێ بووە هاتوونەوە تویان ئێمە ئەمەمانەوێت لاوازی و نهاتونەوە ئەزانی مۆزواکە لاوازینی مۆزواکەوەی زۆر زۆر بڕیار هەیە بە تایبەتی بڕیاری بڕیار لەسەر سیاسەتی نەوتی و دارایی عراقی بەدەست سەرۆکوەزیرانی عراقی ئەمە حقیقەتێک ئێمە ئیزانین وەکو پەرلەمانتارانی عراق وەفدەکە پەیامێکیان پێبووە لەبەر ئەم هۆکارانە ئێمە پێویستمان بە نەوتەکەی بابە گورگڕ هەیە کە ئیتفاقێکمان لەگەڵی وایە کردووە ئێستا ئەو نەوتەمان ئەوێتەوە نقطە سەری دێر نەهاتوونە بڵێن چۆن و چەنێک و ئەوانە جێێک لە فەرستکردە؟ نەخێر فەرستکرد نیە ئێمە ئەم نەوتەمان داوە بەیەوە لەبەر چەند هۆکارێک ئێستا پێویستمان بێتی نەوتەکەمان بۆ بدەنەوە و تەسفیشی بکەن بۆ بەڵام تۆ لەسەر مزانێ نەخسر لەگەڵ وەزارەتی نەوتی عێراق کردووە من معلوماتم لە حکوومەتی عراقی وەرگرتووە کە حکوومەتی هەرێمی کوردستان ئەو داوای عراقی ڕەفز کردوتەوە و تەواسلی شەکرێت چونکە لە چوارچەوەی کۆبنەوەکەیە باسی زۆربەی کێشەکان کراوە من پێم خۆشە هەر لە مناسبەیە ئومێدوارم من پەیمانە بگا ئێمە لە ئاخر کۆبنەوەی فراکسیۆنە کوردیەکان و ئەندامە کوردەکانی لژنەی دارایی لەگەڵ حکوومەتی هەرێم راپۆرتێکمان ئامادە کرد و وەکو لژنەی دارایی راپۆرتەکە حلولمان پێشکەش کردبوو ئێمە ینی پێویستمان بۆی نیە دانیشین خراپە هاوڵاتیکی سادەشی زانێ سلبیاتەکان هەموو کەسی زانێ خەڵک مێشکی پڕ بووە لەم قسانە چارەسەر چییە؟ چۆن چارەسەر ئەکەی پێشنیارە چی بۆ چارەسەر و من بۆ خۆم قەناعەتم وایە ینیوەکو ئەندامێکی کوردی لژنەی دارایی پێویستە لەسەر ئێمە چارەسەر پێشنیار بکەین بەراگرتنی بەڵانس لە بەرژەنگەکانی هەرێم و بەغدایە ئێمە لەو راپۆرتەیە دراسەتی سێشتمان کردبوو ئەگەر هەرێم خۆی نەوت بفرۆشێ چۆنە داهاتی ئەگەر پابند بێ بەیاسای بجێ ساڵی 2017 چۆنە و من لەبەر ئەندامی لژنەی موچەی هەرێم بووم ئەوەندە مەلەفم لایە و وەسائقم لایە وەزارەتی نەوتی عراقی و بەڕاستی ئیشی ئەمەوە نییە ڕۆژانە وەسیقە بڵاو بکەینەوە و من ئەمەم لایە و سەحافیم هەبێوانە ئێمە مەسئولین و نوونایەتی خەڵکەکەین بۆی هەڵدن ژیان و وزەرانی خەڵکی چاکەین یان مساهمە بکەینە چاکردن چونکە ئەمە جودی جەماعیە هەرێم مەسئولە ئێمە مەسئولین بەغدا مەسئولە قسەکردن و ئەوانە ئەگەر نەبێتە مای ئەوە ژیان و وزەرانی خەڵک چاکە هیچ سوودی نییە کاکە ئەم قسانە دوکاندارێک شێ زانێ کرێکارێک شێ زانێ وای لێ هاتووە ئێستا منداڵەکانیشمان بوونە بە سیاسەتمەدار و تەحلیلەکەن پێشنیاری سێهەمانەوە بوو کە حکوومەتی هەرێمی کوردستان هەموو نەوتەکەی بۆ ماوەی ساڵێک لە ڕێگای عراقەوە بفرۆشێ و زەمانەتی دوو شتەکە یەکەم زەمانەتی شەفافیەتەکە کە هەموو حزب و خەڵک و دنیا داواکە کە حکوومەتی هەرێم خۆی لە ئێمە شەفافین دوو داهاتی ئەم نەوتەکە ئەفرۆشێ ئەچێتە سەر حیسابێک بەدەست حکوومەتی هەرێمی کوردستان خۆیەوە بێ یعنی ئێمە عێراق تەئکیدی کردەوە لێمان و من بە خۆمیان وتووە سێ دەرگای و توێش لەگەڵ عێراقا باشترە بێ تەواسڵمان باشترە بێ تەنسیقمان باشترە بێ و ئەتوانین هەنگاو بنێن بۆ چارەسەرکردنی کێشەکانی تر بەداخەوە لەلایەن حکوومەتی هەرێمەوە ڕەفز کرایە ئێستا من مقترەحێکی ترم پێشکەش کردووە و گەشتۆتە دەست هەرێمی کوردستان و گەشتۆتە دەست سەرۆکوەزیرانی عراقیش هەرێمی کوردستان لە سەدا حەفدەی نەوت سەدا حەفدەی کۆی هەموو عێراق کە عێراق ڕۆژانە نزیکەی 3 ملیۆن بەرمیل هەناردەکە ئەوەی هەرێمە کاتە 510 هزار بەرمیل نەوت لە سەدا حەفدە ڕادەستی عێراق بکە لە برامبردا عێراق شایستە دارایەکانی هەرێمی کوردستان بدە ئەمە ئێستا بەتایبەتی ئەم وەفدە هاتووە و ئەکرێ لەم منتەلقەوە ئیتر قسە لەگەڵ عراقا بکرێ و هەوڵ بدرێ دەرگای و توێژ و دانوستان و هەم ڕزگارکردنی خەڵکیشە لەم وەزعدارایی کە تێدایە ممکینە عێراق لەبەرێ کەلتور و سەقافەتی ئەم کۆمەلگایانە ئێمە وایە تا سنوورێک بە دانوستان ئەڕوا
اگر بزانی دانستان نتیجه نابه هواش هواش تحریکی قوات مسلح و جیش وانه که و تقریبا خوندنوکانش هموی با آراسته اگر حیوجه بوی تاخیر کرا بوی دوای پاکردنوی ناوچگانی تیر عراق همو او هزه عراق بین ننزی کرکوک و ببیت مایی نیگرانی بو دانشتوانی کرکوک و تیکدانی سقام جیری و امن و آسایش ناوچگان بو نوتین بو خاک بو همویتی بو همویتی لبروی من سرگوزیرانی عراق لکوبونای فرمیان بخومی و تو که داوای بودجه هزی پیشمرگی کردستانم کردو بصراحت تو تیتی او کرکوک تان دایجیر کردو نوتگی تان دایجیر کردو برون لنوتی کرکوک پاره هزی پیشمرگی کردستانم دن اما یعنی بلام گرنگ پیامی ایما خطابی ایما امرو پیویسمان بخطابی که معتدله پیویسمان بخطابی که قصه باشی تدا به قصه ایجابی تدا به قصه کی تدا به خطابک به خالها و بشکان زق بکاتو و روم کاتو طبعا ام قصه من هم بو ناخوی هریم کردستان پی اسمان پیتی بو ایتو زی خو من ریکو پیک اینو و هم بو تعامل کردین شکل عراقی باشه باشه بلان برلوی کبسی ناو برا با کرتی بغداد دتوان بیرنو تکانی کرکو لحریم مارب گریتو دتوان بدا صلاته هی من بصراحه بريس سلوكي حكومتي هريمي كردستان ودلكوبن لاخر كوبن ما نوتم كسرك وزيران بمن علي لكوبن رسميه وكون نري كرد علي اي ونوتي كركوت عند اجير كردوا دا اجير كري شبي در كريت معناه وايه رؤيا ان باشنيه دتوان نوبكن والله اعتماد لسير معادلاتي السياسيه كاعتماد لسير تفاهماتك بداخه وامر العراق والهريم الكردستاني شا سياسات بوبا مزياده كرد سباستك كاك نوزات ناوبرك من هي دواي ناوبرك دغري مولاي برستان بلا بيني راني برس ناوبرش كورتو دغري نولاتا لغامن برنامج امرو با سبونسري كومبانيي اسي بو بازرگاني موبايل شيري التونسا تنها شیری وشکی آلتون سر تمه که راستقینا و صد لصد سروشتی نوشی کهو همیشه با به زیب میانه رو نوترین اوفر لکمپانی اسیو استا موبایلی زیرکی اسی Q5S 4G LTE که با فنگرپرینت کردکات با قیستی مانگانه تنها 59,000 پیشکیو مانگی تنها 14,000 دینار نوترین موبایلی زیرکو پیشکوتو به نظم ترین نرخ با توی خوشه است اسی Q5S 4G LTE کمپانیای بیزا لپنو برنگربونوی قیرانی داریو پیشکش کردنی باشترین امری کربایی تینامال کمپانیای بیزا بو بریکاری گشتی کمپانیای زمگی ایتالی هر وحا فروشتنی برهمکانی باقیستی هجدمان به هاولاتیان سلاجو مجمیده همو جورکانی سپلیت تلفیزیونو طبخ و مرشح فرنو مایکرو گسکی کربایی غسالی جلشتنو قبشتن بیزا ممی هاولاتیان کمپانیای دنیا دیکور کمپانیای دنیا دیکور آماده با دانانی دیکوراتی مالوشو نگشتی و حکمی کن کمپانیای دنیا دیکور هل دستید با دروس کردن و دانانی کوانترو جوری نستن و آفیسی گشت و گزارو جبسم بردی مغربی و کاغذی دیواری ایتالی و تخته ارزی ترچی و آلمانی و جا کرنوی هل با SDF و MDF و داری سروشتی کمپانیای دنیا دیکور دنیا یک با دیکورات کانتان نونیشان سلیمانی فرعی یکم شقامی بازنی ملک محمود برانبر پارکی ملک محمود فرعی دو شقامی بازنی ملک محمود برانبر سوپرمارکتی آلتون فرعی سیم نوچه پیشسازی یک برانبر تاقیگی بیناسازی کمپانیای دنیا دیکور لامینتو تختی ارزی ترکی AGT باشترین تختی ارزی ترکیه با بارسترین کوالیتی درست گراوه پیکاتو لچند مواصفاتی که برز استوریکی 8 ملیمو 10 ملیمه حاشیکی لرنگی خویتی نونیشن سلیمانی شقامی بازنی ملیک محمود برانبر بانزی خانه بینایی پیوندی بکن بمجمارانوه 0-7-9-5-7-6-5 0-7-9-5-7-6-6
توب آرت تاک بریکاری توری میدیایی کامل با دروس کردنو بلاو کردنوی رکلام توب آرت دوباره سلاوتان لبید بارزان که نوزاد اگر بگرانی اولای بارز سبارد بایی که خودتان نگدن پیوندکانی هرم و بغداد لما رابردو اعلاز و بطابتی لسر پرسی نود ببوچونی او دوای اوی که استا باز لانجامدانی رفراندوم دکر لبیستو پینج ایلول او پیوندکان بگشتی برو کیوه دارون و بطابت لسر مسئله نود پیدوی بکیوه دارن پیوندکان بله وی ولامی او پرسیار بدم و حض دکم یعنی ام تیبینی بدم که بله راستا یعنی استا اگر قصه که بید بگو تری رخ نگرتن هیچ سودی نیا و من داله چش دزانی لحریمی کردستان کم و کوری هیا و گندالی هیا بلام دبی امش بزانی که لگل اوش دا من داله چش لحریمی کردستان دزانید کم حکومت آمدنیا جوی لحیت پیشنیاری چی باش جوی لحیت بیروبوتونی چی باشش بگرید یعنی لگال اوی که قصه یکم دکره دبی قصه دومیش لبرتاو بچیره برویا ببروی من یعنی پیدا گرتن لسر رخ نگرتن با زمانی مدرن با عقلیتی سردم باشترین امراض که اما بتوانین راستری ساکرنوی پروسی سیاسی لحرمی کردستان بکین یعنی نه اما زور بزمانی منطق زور بزمانی حوار زور بزمانی دیالوگ سکره لحرمی کردستان و زور گوتره که ام حرمه پیوستی بویه که لفضای چی آشتی پر لآرامی قصه تدا بکره و بری بوتونکان در ببردره ملام اما لبردم رؤیه چی سیاسی للاین سرکردیاتی سیاسی لحرمی کردستان و للاین حکومت که اصلا جل بری بوتون نگرد و جیل رخنکانیش نگرید. بوی استامن دتوانم بلیم لام ولاتا لعنت سعودیانی سیاسی لعنت خالچی دستوز لعنت پارلمانتا لعنت زور کسی بریز که لعوروپا گرایوتو بیروبوتونیه بو پیش نیاری باشه بو بو امهری ما یک کس لام کردستان ندوزی و که ام حکومتا جیل بیروبوتونکانی گرت بیت که بیروبوتونکانیشی لقازانی خلق بود. بدريجاي ميجي حكمراني لهريمي كردستان عمدانين جوال خلق بگرن تندين سرمعداري گورا تندين خلچي دصوص كورت پروار لأوروپا جاوهاتو تو بيروكي هبوا پروژه هبوا پروژه عبوري بهزي هبوا لير لحكومتي هرم جيلين جيراوا بو چون که عمدان نبوا شريك بي لدزي کردن لقاليان لیر هر پروژه یک بدی حکومتی هریمی کردستان دبی پشتی حکومتی هریمی کردستان تی دبی لپشتی پردولیت دستورن و که حسیان دبی باشیان دبی لیر هیچ هنگامیک بو یعنی برای پیش بردنی کمالگاه کامل تکبونی نیا من نمونه چیز زور سعادت پیدالم سالی 2011 و 2012 اما سردانی ولاتی سین من کرد نسر استی بالا لولاتی سین وفدیک بوین سیزده کس بوین بشک گیچیتی و بشک پارتی اوکات سردانی ولاتی سین من کردو پازده روش لیو ماینوا سردانی محتکانی کاربا من کرد لیو گورترین محتی کاربایی که ایم این برده سری پیان گوتین اگر حکومتی هرمی کردستان آماده به عقد من لقلب که ایم زمانت دادین که حکومتی هرمی کردستان و خلچی کردستان لماوی 24 ساعت بود سندین سال یک لحظه کاربایی نکجه توا ایم آماده نین او جور عقدانه لگولاتم کن که کاربایی کردستان حتی حتی اتصار سر بی بو لبروی لنبونی کاربا لحرمی کردستان زگورکان سود مندن ام ولات اگر کاربای هبی اگر آبی هبی اگر نوتی هبی و کوها ولاتی ام حکومتا یعنی باندی دزی لناو حکومتا که زررمنده بیتن بوی وضعی خلق لحرمی کردستان ساگ نبید من دگرم و سر اصلی پرسیاره که بررسید یعنی ما بست لپیوندی کام بو ما بست لدوسی نوت بو من باور موایا که چشکانی هریمی کردستان لگل بغداد بداخل و زور زار گوتو ما یعنی کرد کراواتو لمسالی نود لمسالی پارا لیره و دزانی که حکومتی هریمی کردستان حکومتی که فکر و خیال و بیر و اندیشه بز للای پاره بز للای جیرفانیتی اگر نخو چشه ایمه لگل بغداد تنها بریتی نیه لنود ایمه چشه نتوایی معنی چشه نشتیمانی معنی چشه او معنی که بگین به ما فراستخینکانی هاولاتی لحرمی کردستان
بلام ايما منطقي كرد مان لاواز كردوا منطقي حكومه يريمي كردستان مان لاواز كردوا لسر نود لسر طاري لسر داهات امدن شريان لقلبكين بلام لسر اشتكاني ديك امدنين بتين قفتو جوا كاتك حكومه هريمي كردستان لهنري ديالو كردن لقل بغداد دورا كايما همو رؤيا وبيروبوتسون وفكري خو مان لباره ولا نود كو كردوا بداخه ونو تكشكز نازاني تشيلي دكريو بتشي ددريو تشون صرف دكري اخي كارساته تول هريمي كردستان خاون اوهم نو تزوري بي هاولاتي لهريمي كردستان صالي يك زاري يك برميل نو تيبي روانه بيندري لهمو دنيا نود معي خير وخوشيا بو هريمي كردستان نود معي برسي كردن وسرگرداني معي مال ويرانيا يعني اما برسياره دبي لا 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 حكمراني لهريمي كردستان ورنگا برسياره بكريتو برلمانتاري چيتي او كاركي اوي عقليتي حكمراني لهريمي كردستان عقليتي شخص خواردوا عقليتي كا تنها بيرو بيركنوي تنها لان دولمن كرنو قلو كرني جروب يا كلنا حكومات يان بابلين حزب يا يعني لنا حزبكش بنماليه كلنا هريمي كردستان او كارساتي غوريا ام حكومته دبي حكومتي خلطي كردستان به وكسمان لسريع حكومه نبين دبي حزب سياسي كان لخدمتي حكومتك بن دبي اولاتي لخدمتي حكومتك به دبي دبي همو هنگاوا كمان لبيناو خدمتي حكومتك به ولا دواي او حكومتك دبي لخدمتي خلطي كردستان به بلام اما رجل هريمي كردستان بيتسوانه بوتوا استا للدنيا نبوا هاولاتي حكومتي خود بخي وبكاتن يعني ام حكومتك استا سرباري او نوتزور سرباري قومرجي باشماغ قومرجي ابراهيم خليل همو او دها تزوراني كليره ولا بناوي هاتو تسول بناوي زريبه بناوي رسوماتي خانو بناو كردن بناوي مخالفي مروري همو اواني كل خلق وريد اقني سرباري همو او بارانا استا هاولاتي حكومتي هريمي كردستان بري ودبابو لبري حكومتي هريمي كردستان لموتي هاولاتيان بارکد جیرته وا کمن نالم جیرانو پیدلم دزی لبروی حکومت کاتیک اسایی پاری حولاتیانی ان فرمانبرانی خو بجیرته وا اگر حکومتک براستی پاری نه به حکومتک براستی لقیرانی چی دارای کشنده به حکومتک براستی نوتی نه به بلم کاتک حکومت دولمندا کاتک جانی بر پرسکان جانی مندالی بر پرسکان جانی خیزانی بر پرسکان و خزمی دور دوری بر پرسکان شاهانه یا من باور راکم که حکومت قیرانی هبید کاتیک اگر بمدید بیا جانی سروک بالاکان لهریمی کردستان بمدید بیا جانی برپرسان لهریمی کردستان ای وزیری سرو حکومت زیگرکی وزیرکان پرلماتا اگر بمدید بیا جانی من وکو پرلماتا اگر بمدید بیا لآخر درد زخرابی و هجاری بیا او كاتي باورم ذكر كم حكومه براستي قيرانيه بلام استا حكومه قيراني نيه خلق لقيران دشي ام حكومته وضع باشا بل برسكان يموي دولمن دينا موي سعري باش خانوي باش حماي باش كوشي باش تلاري باش جانو گزراني چي باش يعني هيا بلام هاولاتي كاني لقيران دشي فرمان بركاني لقيران دشي والدكتور برزكاني ما مستا سر برزكاني اواني كامدني سر برزيان بو موچه شور بكن اوانا لقيران دشين كريكاري چي قربسر لقيران دشي معاون توبيك سسترك همو او برزانه كان خنكارك قطابيه كلا باش نا خويه دجي دلي سي مانغا نقراي مو كلار كتي تشي خنكاري درچي لبر او بارم بينه بو بيد ما تاكسي بقراي مو كلار سي مانغا عائلي خويا نابيني بتنيا لقسم داخلي لا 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 هجدي الشباب دمين يتوا كارساتا كتي تشي ام ولاتا باجماوي انفال باجماوي تشي ميا باران لقسم داخلي كي سي مانغ نقر يتوا تاي بدايك وباوشي بكيت لبروي باري قرانا وين يا بل برسكان جبو شيو بجين اصلا ام حكومته قيراني نيا قيراني داراي نيا دروي تش غوري هر كسيك لكردستان بلي ام حكومته قيراني هي وتش شي هي اولاتي تش شي هي اكتيك لا باش انا خويا كي وباري كي ني بقر يتوا بويا بوي دبي ام هول بدين يعني راش كاوانا لقى حكومتي عراق سبكين والراس قوبين ام تسنوا الدردهني لاريمي كردستان اگر دتوانين بهوي او نوتو خلطي كردستان بري وببين زور اساي نوتو كما عراق وداوي بوجيج لحكومتي عراق مكا بلام ام لبوجيجشتي ام سال كاك مسعود حيدر خوي دزانيت سوار فراكسيوني بلا. كردستاني یچتین اجتماعی بزوتنوی گوران کومل اسلامی گرتوی اسلامی و هول ماندل نه بوجیگشتي عراق څن خالق څن مادیک
زیجیر بکن با هولو ماندگونی چی زوری او برای برز و خوشکه برزانه که لناو او چوار کتلیه بون که توانی من اگر حکومتی هریم آماده بی برگ لناو تکی بده تا عراق و عراق بتوانی موچه فرمان برانی کردستان هریم کردستان دارون که کچی بینی من حکومتی هریم کردستان هر زوزو آماده نبو او نو تا بده تا حکومتی عراق چون ایستا اما بین دیالوجیک یا گفتگویک لگل حکومتی عراق بکن بالا سپاس تکم دو تر گرم ولای برز دگر کاتمان ما کاج مسعود دگر برم ولای برز سبارت به دهاتو بر لوی ک سر مسئله رفراندوم و آلوز من پیوند کنی هریم خصال لگل کم سبارت بنو حمایت عراق دتوانی رایکار برام بر نوتی هریم بگری تبر با راگرتنی بونم نگر بیاید بالا طبعا مش معلومه ای معلومات من هی ک حکومت عراقی زور دمی ک هندیک شرکتی تدقیقی وشركاتي تحقيقي عالمي راس باردوه بو بدواداتشون بو فروشتين نوتي هريمي كردستان و او جهتانا چين كا بيانا فروشري و بو كشو اروا بو وي لكاتي خويا او اي كبيرلن الضرب القاتلة لداني كي كشندي ليبدا و تأثيري هبيرا سري اوه ما بزانين ومن شخصي خوم بزانم وما يكم جاري شباسي يكم كعراق فعلا دمك امي شي كردوه وخريجتي واشتواني كشبو هريمي كردستان دروس كالا سر ارزي واقع بصراحة بويا اما بيمان باشا ورأي ما نوابو دعي مصادق كردن لسر ياسيبو جي صالي 2017 من خو میشه بوم لعنه که زور مصر بوم براستی و لنتیجه رحمتی جنابی که اگنو شیروان پی باش بو فعلا اما او کفراکسیونی گوران لگر حکومتی هریم کردستان دانیشین و رأی خو من بلین قصه خو من بکین و بوی حقیقتکانی جنوی بو خلکی بحث کن که لگر حکومتی هریم کردستان دانیشتن بکین سر رای اوی که وزیرکانی بزرگنوی گوران سرکار دور خرابونه و بلام لبر خاطر قوتی خلق لبر خاطر بر جوانی خلقی ایم بجداری من کرو که فراکسیون لکوب نویا و روی خوش من بس کرد و او راپورت من آماده کرد بو بداخل که حکومتی هریم کردستان بخصه ایم اینه کرد باشه. من جاری شدیش تاکید کم اولوی که پیویسته با کرتی بوی حکومتی عراق توانی نوتیریم را بگرید یا نه توانی تأثیری لی بکه و استنگی زوری بود درست کرد. استنگی زور باشه. سبارت به مسئله رفراندوم رای برستان چیه و سبارت بوی که بوچ تاک وسته و توجه که راستقین لگل بغداد سر مسئله نکره یعنی انزام دانی رفراند چه آلوز یک دین تاره ولا بین هریم و بغداد مجموعه شد هی بداخه و من براستی تا اصلا سر رفراندوم هیچ قسم نکرد و اوکو السورایی که گران و اوکو اندام پرلمانی که عراقیش لبروی ام بابتا هی مزایدات نیه و من براسی زور نیگرانم و لبروی من خو میشه کم لوانی که اوکو هز میلیونان کردی تر لمولاته های که قربانی من داوا و شانازیشی پیوکین منتیش بسر کسو ناکین بلام دل من بو اسوته که استا بابتی که پیوندی با مصیری کرده و هیا بوتا بابتی حزبی و لقالبی نشتمانی خوی درچوا یکم بنیادنانی دولت پروسه بنیادنانی دولت بقصه و بلیدوان و امانه نیه بنیادنانی دولت لدرزبونی مؤسسات لپرلمان لحکومتی که بهیزه لدصالاتی دادوریه لوی که مؤسسات وجودی هبه لپیشکش کردنی خزمت بزاری کانه لکرتی که تندرستی باشه لتعلیمی که باشه لپروردی که باشه ایما لمشتانه هموی نقصی که زور گوره معنه دین ببی اوی چارچوی که آسایی من بوی هبه ببی اوی زمینه سازی کی جماوری لشقامی کردی باش من بوی کردی به ببی اوی ریکوتینی کی سیاسی باش من بوی هبه دین یعنی بداخوا هندی احزاب سیاسی لهریم کردستان هیا سیاستی الکیلو بمکیالین بکاردینن لهولی قصه کو لسلیمانی قصه اما نه هیچی ناشده قالبی برجاندی کرده و من بایه رأي موايا أستل كردستانا بتعبتي لنا وأحزاب لنا وخلقيا هاولاتي سادي كرد نشتمان بارورا بلام أستا كوادري حزب
لنجتماع پەروەری دەرچوونە بوونە بە حزب پەروەری و تەخوین کردن ئەمڕۆ من ڕێیەکم هەیە ئەگەر کو تۆ بەدڵت نەوێ زۆر بە ئاسانی تەخوین مەکەیت و لە ئەمکەیتە قاڵبی خیانەتەکانەوە کاگنەشیران بە ڕەحمەت بێ لەسەر ئەو بابەتانە حتا لە تەخوینکردنیشە قسەی خۆی هەبووە کەم هەڵوێستی جوامێرانەی هەبووە هەڵوێستی ئەوی هەبووە کە بەری گەل هەڵبژێرە تەخوین کراوە لە ڕیفراندۆمە ئێمە بێ هەوڵدەین کێشەکانمان حەلکەین و بە تەئەنی دراسەی بکەین و ئەم بابەتە دەرخین لە مزایداتەوە چونکە هەموو ئەو بەڕێزانەی کە ئەمڕۆ باسی دەوڵەتی کوردییە کە نەزانن ڕاستە من بەسەراحەت وتوومە لە میدیا عێراقیشە کە ئێمە لەسەر مەبدەی دەوڵەتی کوردی و مافی چارەی خۆنووسین هیچ حزبێکی سیاسی کێشەی لەوەیان نیە بەڵام لەسەر تەوقیتی لەسەر گونجاندنی بارودۆخەکە لەسەر ئاستی ناوخۆ لەسەر ئاستی عێراق لەسەر ئاستی دەرەوە و بەسەراحەت یەک شتێکی حەزەکەم بیڵێ من دوێنێ متابعی ئەو دانیشتنەی بەڕێز کاک مەسعودم کرد یعنی و زۆر نیگەران بوو وەکو کوردێک نەکۆ کۆسوڵاوێکی گۆڕان وەکو کوردێک کە کاک مەسعود لە محافلی دەولیە بەم شێوەیە باسی کێشەکانی ناخۆی بکردە بەس ئەم جۆرەیە با بڵێم دەکرا زۆر بە ئاسانی بووترێت ئێمە فعلەن ئەم کێشانەمان هەیە ئەمانە کێشەی ناوخۆین و خەریکی چارەسەرکردنین بەڵام ئەوەی بەلای ئێمەوە گرنگە ڕیفراندۆمە و ئەوەی بەلای ئێمەوە گرنگە مافی چارەی خۆنووسینە بۆ گەلی کورد و من پێم وایە ئەو کاتە ئەبووە هاندەرێک و موساعدە بوو بۆەوەی لایەنەکان زیاتر ڕۆیان لە یەکتر نزیک بێتەوە و ناوماڵی کورد ڕێک بخرێت سوپاس دەکەم کاک ناوزە زۆر بە کورتی نی و خولەکیش بۆ بەڕێزت وتت قەیرانی دارایی لە کوردستان درۆیەکی گەورەیە یان قسەی بەڕێز لە چیەوە سەرچاوی کردو بۆ پێت وایە درۆیەکی گەورەیە قەیرانی دارایی زۆر بە کورتی بێ سوپاس دەکەم لەبەرەوە لە هەرێمی کوردستان من نەوت دەبینم و دەشبینم دەفرۆشرێ و بڕەکەشی دەزانین کە ڕۆژانە چەند هەزار بەرمیل نەوت لە چەلگەنەوتەکانی هەرێمی کوردستان و دواتریش بەشێکی کەرکوچی هاتەوە سەری دەردەچێ و دەفرۆشرێ و چەندین ساڵە ئێمە دەبیستین کە عەقدی نەوتمان هەیە لەگەڵ تورکیا و ئێستا ڕۆژ نەفتیشی بەسەرداهات لەگەڵ وڵاتی رووسیا و دەبینم ژیانی بەرپرسە باڵاکان لە هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ باشتر دەبێ و ڕۆژ بە ڕۆژ بەرپرس لە هەرێمی کوردستان دەوڵەمەندتر دەبێ و ژیان و گوزەرانی خۆشتر دەبێت و لە بەرامبەر ئەوش دەبینم کە وڵاتی لە هەرێمی کوردستان فەرمانبەر لە هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ ژیان و گوزەرانی خراپتر دەبێ و هەژارتر دەبێ ئەو بەڵگەی ئەوەیە کە بەڕاستی بە فعلی لەم هەرێمی کوردستانە لەنا ئەو حکوومەتی هەرێمی کوردستانە قەیران درۆیەکی گەورەیە هیچ قەیرانێکی دارایی بوونی نیە ئەمەیە دوام من دەمەوێت باسی ئەوە بکەین کاتمان نەماوەگەر بە کوردی کاگنازانیە ئەو حاڵەتەی کە ئێستا زۆر بە کورتی ئێمە دانیشتین لەگەڵ بەڕێز سەید عەمار ئاچیم و دانیشتین لەگەڵ لایەنە سیاسیەکان لە عێراق ئەوان یعنی تەشخیصی دۆخێک دەکەن کە حکوومەتی هەرێمی کوردستان ساتەوەختەکانی خۆی بۆ فرێدانی کارتی ڕیفراندۆم بۆ فرێدانی کارتی دەوڵەتی کوردی بزانێ باشە من هەرچەندە قسانە وەکو تهدید ناخوێنمەوە وەکو هەڕەشە ناخوێنمەوە بەڵام وەکو تەحلیل دەیانبینم ئەم دۆخەوا دەکا کە پەیوەندیەکانی ئێمە لەگەڵ بەغدا بەرەو ئاڵۆزتر بچێت و وا دەکا ئێمە هەتا ئەم ساتەوەختە لە عێراق وەکو هەرێم لە عێراق پێویستیمان بە دەرمانی عێراقە پێویستیمان بە بەشەخۆرات هەرێمی کوردستانە لە عێراق پێویستی ئەوەیە کە حکوومەتی عێراق گەنمی جوتیارانی هەرێمی کوردستان بکرێتەوە و کۆمەڵێک مشاکلی دیکە ڕەنگە بەرەو گەورەکەن و دوازار هەرێمی کوردستان بەڵێ سپاس دەکەم زۆر سپاس بۆ بەڕێز نەوزاد ڕەسوڵ لە ناوی پەرلەمانی عێراق کە لە هەولێرەوە لەگەڵ مابووی هەروەها بەڕێز مەسعود حەیدەر ئەندامی پەرلەمانی عێراق کە لە سوودی سەرەکی لەگەڵ مابووی سپاس بۆ وێنەرانی بەڕێز سپاس بۆ ئەوکارانم تا بەرنامەی شتر خواتان بەڕێز